ئێستا ڕێکخراوی ACF-ی ئەمریکی سەردانی کردین. دیارە ئەوانە کێشەی ئاو چارەسەرکردنی کێشەی ئاو ڕاکێشانی ئاوی سیروانیان هەیە بۆ ناو کەمپی تازە دێ. ئێستا ئەو کەمپە هەموو ئامادەکارێکی بۆ کراوە ئەوەی کەماوەتەوە تەنا کێشەی ئاوەکێتی ئومێد دەکەین ئەو ڕێکخراوە بتوانین لە ماوەیەکی کورتا ئەو کێشەی چارەسەر بکات تاکە بتوانین بەشێکی زۆر لەو ئاوارانەی کە لە دەوروبەر و ناوکارن بیان گوێزنەوە بۆ کەمپەکان و داوەشەکەن لە ئاوارەکان هاوکاری لایەنە پەیوەندیەکە دارەکان بن لێرە بۆ ئەوەی بتوانین کار ئاسانیان بۆ بکەین و بیان بینە ناو کەمپەکان. بەڵێنی ئەوەی پێدان هەندێک ڕەنگە ئەشکالی هەبوو بێت منەظەمەکە لە عەقدەکانی ئەوەی کە ڕەنگە بەڕێ سەرپشتیاری ئیداریی گەرمیان قسەی لەگەڵا کردوون. ومید دەکەین بتوانین ئەوە شتەکانی ئەشکال و گیر و گرفتەکانی چارەسەر بکەن و پەلە بکەن لەوەی قسەمان لەگەڵا کردوون پەلە بکەن بۆ ئەوی بتوانن کێشەی ئاوی و کەمپی تازە دێمان بۆ چارەسەر بکەن.